Kanka sana güzel spasi bu katı cenabet. Spasi Ben basi Irak ve Bardu Irak ve kain dua referandumi her iki Kürdistan. Çünkü de tuan şikreve şikrenewe bu Bardu Irak dua referandum kain. بگومن استا اویک روی دو لعنی هی لعنی چن اویک پیوندی راست و خوی با ریفرندوم هی او هنگامی که بقا اینت پویک قبلا اگر سزای ناو بنین یا خود کردن اوی ناو بنین برانبر به هرمی کردستان و دومینیشان و هنگ لو مثلا لعنی دوم کننش دی کن که دنگ هبو لناو شیعه و لسیاست مدارانی بقا که کرد زیاد لقباری خوی رولی هی لعراق زیاد لقباری پیوستی خوی بودجو و رگریه اما انا ام دنگه لبغا هبو همو ساله لکاتی بودجو لکاتی بریاری دوریان بینی و ایستا دوخکه بوان لبارتره که لبغا دنگان سالتره تأثیریان بسر سیاست زیادتره تیکلاویه که لبینی او دو مسئله ایست لیستا باشا رفراندومو در انجام کن رفراندوم بو خلقی پیان سیر بو که انجام کوا یعن بو اعقار دا بروات من اونی که قسم لگل او کسانی پیوندارا کرد بید چه حکومتا در حکومتا شاوروانی که هبو تا راده که کردانا و هبه لبغدا لغلاتانی دراوسی بلام چاوروانیکه او بو که کردانو یک بیا کاتیب یا کردانو یک بیا نگاتم استی که استا پیگیش دبری که بیروکی آن و بو که پروسی دنگدن و رانگیندنی دولت تنها شتی که دیاری کراو و دبرو کردانو کش دیاری کراو بیا بلام اوی که خوانوی توابی بو نکرا اوی که ام ولاتانه و بغا فرصتەکان قۆستەوە بۆ ئەوەی کە کارێکی وا وەزعێکی وا بخۆڵقێنن کە هەرێمی کوردستان جارێکی کە بیر لەم جۆرە هەنگاوە نەکاتەوە ئەو بنکە ئابوریە ئەو بنکە سیاسیە کە هەیانە ئەو پەیوەندێنێ و دەوڵەتیانە تا ئەتوانن کەمی کەنەوە بیبڕن بۆ ئەوەی کە لاوازی بکەن و لە سنووری عێراقا بهێڵنەوە هەڵبەتە ئەجێندای تریش هەیە بچێ ئەجێندای وڵاتانی دراوسەیە کە بیانەوێ پرۆژەی حکومتی هەرێم تا و هەرڕادێ لاواز کەن کە لە ناو بەغایە یعنی و لە ناو عێراق عەفو حکمی خۆشی وەکو جاران پێ نەکرێت باشە بابەتی بودجە کە هێستا زۆر لایەن هەنە دەیانەوێ بودجەی هەرێم بەشی هەرێم لە بودجەی عێراقا کەم بکەنەوە تا 12.6 لە جیاتی 17 لە سەدا بێ پێت وایە ئەو لایەنە نەسەرکەوتوو بن لەو هەنگاوەدا بە تایبەتیش ئێستا پێگەی هەرێمی کوردستان لە بەغا لاوازە دوباره ما یه چکه لوشتانی که لو کاتوی که لسطا حفه برقرار بو بو هرمی کردستان دنگ هبو لبغدا که ایویست ایود کرد شایانی ساده یانزه سطا دوانزه لوزی سطا سیانزه لعراق ایستا امرو بایی اود ده صلات یعن بده سویه که ام رجعه بسه پینن بسر حکومت هرمی کردستان اگه کرد پیگه لبغا لاواز بو که هستکن کمالگای نیو دولتی که پشتیوانی کرد بو بو بطایبتی امریکا که رابردوه پشتیوانی به بشداری بهزی کرد ولا بغداد ایستا او هستگان او پشتیوانی امریکا بو بغای زیاتر لم مثلا نه لبرو حلبت تا دو راده هولین کرد او وسایلانی لبردسانیه که بر پرچی ام هولانه باته او امریکاش ل ایستا سنوری یعنی زخت کردن سر عبادی دیاری کرا ولا بریک نه او نه عزتی بن کل انتخابات ده هاتوا دنگ تاثیر ل دنگا و دنگری شیعه و نه ارکانی ل کتله سیاسی کانی شیعه با لاواز بشوپینن بو یک سازشی برابر به کور کردو بروی که رگی یا ولاتی کی بیگانه به دسبرتا مساله کانی عراق لیره لە واشنگتن جارترشم بیستوه یعنی زۆر جارم من بیستوه که دانوه پشتیوانی عبادی بگرن با اویل هلبژاردەکانە سەرکەوێ تا چرا دەیەک ئەمە لە ناوەندە سیاسیەکان لە ناوەندە فکریەکانی واشنگتن ئەمشتە هەیە ئەوە ئەمریکا و ئەوروپا و ئەتوانین بڵێن وڵاتانی ناوچەکەش هەڵبەتە وڵاتە عەرەبیەکان بازەکەم بە هیوای ئەوەن کە لە هەڵبژاردنی داهاتووە عەبادی ئەوەنە دەنگ بێنێ و ئەوەنە قورسایی سیاسی هەبێت کە بەردەوام بێ وەک سەرۆک وەزیران چونکە کە تەماشای ئەو ئەگەرانی تر ئەکەن
كأكريب بن بسر وزيران يا صلاة بقرنا دس الراستي كبيان خوجني يعني عبادي بميان رو بينن وكسي كأتوان شراكتي لقلاب كن وكسي كأتوان وبهيوان ك عرب توان بو شراكتا عراق بأراستي كبرن كالجير يعني كاريغري إيران دور كيوتو كاكسر هن بو أمريكا بتعبتو زربي ولاتاني دي كشكا برواهن لديمقراسيت هي ديجي بروسيكي ديمقراسي بن لهريم كي وكو كردستان البتة ولاتي جاواز يعني هو جاوازي هي بو لقل بروسي ريفراندوم نبو ياد جايتي كرد ولاتاني دراوسي برجوان ديكان انديارا كا برو بيشوني قواري سياسي كرد برو ما في تاريخ ونسين الدولت كاتا وروجاني نتويتر لو ولاتا كان يعني تشكر يا غير كرد وكره دا باش بوني تري لبكيتو ما ترسيكا لبرو دجاتي بروجي حكومتي من باسي ولاتاني ولاتاني بلا بروان بالديمقراطية وامريكا بلا ولاتاني اوروبا وامريكا دجي فكري ديمقراسي نين وبلكو بشت لقناقي جاوازا بشتيواني كرديان كردوها بلام لإستايا أمان لقل أولا بون كالليكو تكاني ام دنگانه و دروزبونی دولتی کردی که بدلر تشاوی اوانه و اکات هنانی توموتیجی اکات اوی که سقامجیری روشالاتی نعو راست زیاتر لقبه و ولاتانی وکو ایران و ترکیه و ولاتکانی عربی کان اکرید داخل بن با شره چی تر که امان امریکا براستی نیویست داخلی او صعبه هستکا پاش لناو بردنی صدام و تقریبا شری گورینی سیستم که هیلاشی کردن ضرری زوری لیان و دو او دوباره نانویز داخلی شری داعش بن بلان بناتشاری داخلی بنو استاکه هستکن هناسه حالا چشنو الان اولم شر توابو آماده نبون داخلی شری جیتر ببنو این سبب اساسی که امریکا نه علاقی بونی که دجی کردن یا دجی دموکراسی لبروی که برجوان دکانی خوهن ولی که اوتکانین امشت ام جور هنگاوا با پرسیاریتی خوهن نزن که کتیو اگلی باشا با بشوی کی تر او یعنی تو قصه جناب تی دگم که امریکا کان نگشتو نو او قناعتی که کرد غاتی خو هبی لبر او هو یعنی که تو باسکی طبعا اما یک دوای او کاکسر هنگ دمیس بگم لیکو تکان چی دبون اگر ببی لیکو تکان بونمونه انی اون بو کوتم دجی بیروکی دولتی کوردینین دجی مافی دولتی کوردینین بلام لگل اول نبون که او پروسی که ام دولت دروزکا بونمونه تو بینی تنها لسر مسئله دنگان ولاتی کو کوتوچیا ولاتی کو کو ایران جیش یانه سر حدود و اکرا هنگاوی زیاتر یان هبه و هر رشی تومتری شاندما ل سرکل دکانی کورد کردو و استا بینین عراق جیشی هبو حشی شعبی هه ک اکرا شرتری ل کیتو امریکان نیویز داخل یم شر به ک به با طرف ل شر کیترا یال پشتیوانی لا یعنی ک یا خود بیته بیتنا و بو کو تایپی هنانی بۆ نمونە لەم یعنی دەوڵەتێکی سەربەخۆ لە عێراقا پرسیاری لەو جۆرە بۆ سووریاش ئەهاتەکایەوە لە ئێستایە هیچ دەوڵەتێک ئامادە نییە کە مامەڵە لەگەڵ سووریاکی دابەشکراوە بکە ئەم هەنگاوە کەس لە ئێستایە ناوێت بچێتە ژێرباری و بڕوان بووە نیە یان نەگەشتوونە ئەو رادیك بروان هبك كل بتواني ببي بدولتك وأو دولتا بتواني أو كشانا لجاتي ببي بكشا ببي بشار سري كشكاني أو ناوشيا لا تشاوي أو أوانيك دجيبون يا لقلينا بون أو بوك أم هنعوا أبيت ناسا خام جيري زياتر نك شار سر كاكسن هن همولا إنك باسي أو دكا كا ربراني كرد أواني زياتر لقل رفراندوم بونا خوندنوی غلط یعنی هب و بو سیاست امریکا بو او خوندنوی غلط بو سیاست کان امریکا چن مساله یک لاره یکم اوه که اولا و زمانی امریکا لوانه تفسیری هلی بو کرا بک امریکا یود اما کاتی ریفراندوم لاستا گونجاونی ام استا کاتینیا برو تفسیره که بو کرا که امریکا دژنیا لگل کاتانیا برو امش بلچاوی کردو ام کاتی کی گونجاوا براو جوازی رامانه ایم بردوام بین بلام نه انده گود که ای که اتکشه
چند روزی پیش رفراندوم که توزه رأکه واضح تر بود که پروسه که سالشی بره یا دو سالی بره بلام اولا و او رونیه نبود دوام دوایی ورده ورده خوی امریکا هل و کاتش لگلی نبود زور بلام او به زمانی نرمتر ایود نه تا نزیک بوینه و نزیکتر بوینه ولا روژی رفراندوم زمانه که واضح تر بود و لدوار رفراندوم با دقیق تر وتیان نه شرعیه و شدی لبابتا خوێندنەوەی دووەم ئەوەیە کە سیاسەتی فەرمی پێڕاوکراوی ئەمریکا ئەوەیە کە عێراقێکی یەکگرتووە دیموکراتە فیدراڵە بەڵام دەکرێت لە ناوەندی جیاوازی بڕیاری ئەمریکایە کەسان هەبن بۆ چوونیان بەگەڵەوە بێ کە کورد دەورێکی تر ببینێ یاخۆت پیادەی سەربەخۆیی بکە بەڵام ئەم بۆچوونانە ناکاتە ئەوەی کە سیاسەتی ڕسمی ئەمریکا لە کۆتاییە سیاسەتی ڕسمی ئەمریکا پەیڕەوە کرێت لەسەر ئەرس ئەمە دووەم سێم ئەکرێت و جاری وایە ئەندامی کۆنگرس هاتۆتە لەسەر بەیعلان بەڕەسمی لە کۆبوونەوەیە کە ئەڵێ من لەگەڵ پشتیوانیەوە کەم بۆ کورد کە دەوڵەتی هەبێ بەڵام ئەم ڕەئا ناکە دەنگان نییە لەسەر پرۆسەکە تۆ کەی ئەبێ بە شتێکی ڕەسمی کە دەنگانێک هەبێ لە پرۆژە بڕیارێکە کە لە ناو کۆنگرێسە جێبەجێکرێ و ئەوەی کە لە کۆنگرێسە قسەی لەسەر ئەکرێ ناکاتە کرداری حکوومەتی ئەمریکا کە سەفارەت و وەزارەتی خارجیە و کۆشکی سپی پەیڕەویەکە ئەم جیاوازی هەیە و نوقتەیەکی کەش هەیە ئەوەی کە من بە درێژایی تەمەنم تێبینیەکەم ئەوەیە کورد تەسەورێکی هەیە بۆی کە ئەمریکا چەندێ دۆستێتی باشە و هەنێک پێوەری هەیە لە چاوی خۆیەوە کە ئەبێ ئەمریکا ئەم هەنگاوانە بنێ لەبەرێک ئەم بەرژەوەندیانەی لەگەڵ کووردا هەیە بۆ نمونە کە ئەڵێ ئەبێ لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ئەمان فاکتەرێکی سەقامگیرین پێویستە پشتگیری زیاتر بکرێن لەوەی کە تاکو ئێستا کراوە لە چاوی ئەمریکاوە بەڵێ ڕاستە ئەویش قەناعەتی وایە کە کورد وڵاتێکە پەیوەندی دۆستانی میلەتێکە پەیوەندی دۆستانی لەگەڵ ئەمریکا هەیەەوە شەراکەتیان لەگەڵ حکوومەتی هەرێم هەیە و پشتیوانیان کردووە لە قۆناغی جیاوازە لە شەڕی داعشا لە هەنێ ململانی سیاسیە لە بەغدا بەڵام ناکاتە ئەوەی کە ئەم تێڕوانینەی کورد کە بە چه هەنگاوێک ئەمریکا دۆستایەتی خۆی سەلمێنێ و ئەمریکاش بە چه هەنگاوێک ئەبینێ دۆستایەتی خۆی سەلمێنێ لەوێ جیاوازی هەیە لە مەسەلەی سەربەخۆییە ئەمە ڕوون بووە کە ئەمریکا بەڵە دۆستی کوردە و پشتیوانیەکە و تا کە هەستی کرد مەترسیەکە لەسەر هەولێر دروست بوو لە کاتێککە داعش نزیک بووەوە کە ئێستا هەستی کرد ئەزموی هەرێمی کوردستان کەوتە ژێر مەترسیەوە دووبارە بە شێوازێکی تر هاتەوە سەرخەت لەو خاڵانەیە دۆستایەتی ئەمریکا هەستەکە وەکو دۆستێکی نزیک پشتیوانی کوردی کردەوە بەڵام شاراوەژ نییە کە بۆشاییەکەی لە بەوەی کە کورد تەمەنای چیەکە و ئەمریکا بە عملی چیەکە باشە کاک سەرنگ ئەگەر بچینە قوڵایی ئەوەی کە بۆ ڕێبەری کورد مەسیجی ئەمریکایی بەتەواوەتی نیای خوێندەوە یان بە هەڵایان وەرگرت زۆر خەڵک لە هەریما بڕوایان دەکرد یان لەوانە ڕێبەری کورد کە ئەمریکا هەر شتێک دەکا بۆ ئەوەی ئێران بۆ نمونە ڕاگرێ ئەگەر حکوومەتی ناوەندی عێراق هەنگاوێک بنی ئەوە لەگەڵ ئێرانە ئێران پشتیوانی دەکا ئەمە تا چەندێک فاکتەر بووە لەوەی کە کوردەکان سیاسەتەکانیان لەسەر ئەمەیان دانابوو نوێش دوو لایەنی هەیە لایەنی یەکەم ئەوەیە کە سەرکردایەتی کورد پێم وایە تەسەوریەکرد نیسبەتێ موجازەفە لەم هەنگاوە هەیە و نیسبەتێک لە کاردانەوە ئەبێت بەڵام کاردانەوەکە لەوە زیاتر بوو ئەمە یەکەم بۆچی ئەم تەسەورێ لەوەرە نسبەتی تەسەورێ بەڵام کاردانەوەکە بۆ لەوە زیاتر بوو لەبەرەوەی کە خوێندنەوەی ئەمانەوە بوو کە دەنگان لەوە زیاتر هەڵناگرێ کە دژی بوەستیتەوە ئەگەر کورد ئیعلانی دەوڵەتی خۆی نەکات لەبەرەوە ئەم دەوڵەتانە لەوە زیاتر ناڕۆن کە بەس بڵین ناڕەزایی دەربە بڕن یاخود لەوانەیە هەنێک کرداری کاتی بکەن دووەم کە مەترسیدارترە مەسەن ئەو جووڵە عسکەریانەی کە کرا ئەو بەرێکە کەوتنی کە کرا و بڵاوبوونەوەی هێزی حشدی شعبی لەو منتیقانەیە ئەمە تەسەوری خەڵک لەوە بوو کە ئەمریکا و بەتایبەتی لە ئیداری ئۆباما تەسەوریەکە بوو کە ئەنووت
امریکا کشاوه تول نه شرکه و به پی پی ویست نه تسرخت که هنگاو نانه او بو کلا او کاتکان یکم داعش فرعون بو خلقی کی زور گلی یکر لسنه لکمنه توکان دوای ها گلیان کرتان امریکا نه تسرخت تاکو هولیر و تاک کورد کوت جرمترسیو باشا ل جاری دوما که ل اداری استایا تصورك وابوك لبريك أم إدارية كساني كي أم إدارية بزماني كي تنق برامبر إيران سأكن اللن بربرش إيرانين وسعودية كيستعبوا بتمن بريشي إقليمي كدجي أو بلاوبونوي إيران سأكا تصوري أن وابوك أمريكا لبر أم سببانا أكريها نوبني لا يزال إستاش أمريكا بدن و بقصة دجي فراوان بوني هجموني إيرانا بلان بكر دوا بيني لسا أرز پیش کرد سنه بینی حشدی شعبی چون او ناوچکان یعنی امریکا زور بکردار دجایتی نکرد و استا بینین حشدی شعبی حتی ام ناوچانی تر بکردار نکرد. امریکا کردار و قسکی لم مسئله زور یکنی لگل اوش در که اکثر هنگ دوائی رفراندوم بینی من نفسی امریکی خطابی امریکی با کردکان او بو که هرمی کی دعنوی هرمی کی کردستانی بهیز لگل حکمتی نواندی هبه حکمتی کی نواندی کی بهیز یعنی عراقی کی بهیز بو امریکی کان چون در دوانن ام حاوستنگ را گرن هریمی کی بهیز بی یعنی هریمی کی لاواز بی نو عراق ده اما کره که در سرگه پیناسی هریمی بهیز چی؟ هریمی بهیز که لبغا حضوری ها به اکبتوانه لسیاست و آراسته عراق دنگی ها به هریمی اکبتوانه او نالچانی که برپرس لی لهریمی کردستان بره و بره لروی سیاسی و لروی اداری و لروی آبوری و امانا پیناسی بهیز للای امریکا پیناسی بهیز لیستایا اگر بهیز به که پیگه عبادی لاواز که لو مسلانی که جوازی هی لبین هولیر و بغایا امریکا بیت هول پشتیوانی هولیر با سرکوتو ببینه لو مسلانی چه لمسلی نو تابیت چه لمسلی نو چه جنه کن به یه هر ملفی کتر لاستا پیگه عبادی و پیگه شیع میان روکان لعراق لاواز که لانتخابات ده توی ما به اومان لیاد نشه که ما چند مانگک من ما با حلب جاردن و حلب جاردن بد معنی و نمعنی و دوخی تایبتی خویه که خلق اکره بیا مزایدی سیاسی که اکره لاستایا عملی که که جور هاوپیمانی تی چی میان رو لناو شیعه لناو سنکان و به هاوپیمانی تی لگل کرده که اما بیت آراسته یک بو بر پرجانوی هجمونی ایران لعراق لم پروسه در تیروانینی او لعنانی که یعنی عراق یک گرتو به لوازبونی عبادی و لعنگرتنی عبادی یعنی پیچوانی او آراسته خواز روا به که اکثر هم بابتی کوتای که دمی لگل جنان باز کم اوش او بو که کبونوی کی برزی پوتین اردوگان روحانی روش چاشا مبو لسوشی حالبت بابتا کش هر سوریا بو بابتی بلکو روش لاتین او راست تو بلی اما تحالف اگ بی او پایمانی اگ بی برامبر با امریکا در روش لاتین او راست ده شاروان نیه که روسیا و ایران لم محوری که باست کرد پیک و برجواندی ها و بشیان هیه که دجر لگل برجواندی امریکایا و پیک و ها و همه هنگیان کردو بکردار لناو سوریایا ایجا کن اما لبو پشتیوانی کردنی ها و پیمان نکیانه که بشار الاسده و بوی که آراستی سوریا بر آراستی که بروا که لبرجواندی روسیا و ایرانه به و ترکیاش که استا هاتو تسرخد لگل یعنی بشی چی پیوندی بوی که هستا که بعملی لسر ارز روسیا و ایران آراسته کنه بن بر ریو و ایویت او برجواندیانی که هیتی لسوریا اویش قصیتی ها به بونمونه لو برجواندیانه پرستنی سنورکی کرد ده هاتوی چیه بله که نبیت قواره که بیبت مترسی سیاسی یا خود امنی با ترکیا اما ایک و شعراواج نیه که رولی امریکا لروشالاتی نا راست گشتی برو کزی چوه لسوریا زیادتر برو کزی چوه و ترکیزه که زیادتر لسر شر داعش بو استا شر داعش برو کتاییت و استا جی پرسیاره آیا که امریکا اصلا هیچ دوری چمینه لسوریا یا نه
وبالنسبة برجواندي بيواندي روسيا أو كردي شوا روسيا السود لو بيواندي ورقري لقى كردها دائما مزرينة وبهزيكا هم وكو ورقيك بوزا خد كردنا سر تركيا وهم وكو ورقيك يش معمالة كردنا قل الراستي سوريا بلام كيش أساسي كان هرما ونسد هرما ونارازي قلي سوريا هرما و برقرار أشتي برقرار بأساني نابله كواتا بتوانا بلي مش تاع كردا كان للاي امريكي كان للاي روسا كان شو خوش ويستن تابت كرد روش اول او شهر دا وتركياش ناتو يعني زخط يعني تشتيكي وابكا كموسكو قناعاتي بموسكو بكا مشتواني لكرد نكا كزور حول دا لقل امريكي كان امريكي كان هر معنو مشتواني لكرد يعني كرد مرجوی کرد اوی پیشان نا و که لکوی ام ولات زل هزانا و ولات کانی ناو چکش پیویستی با وکرد بی که دقل کرد در راست خو معامله بکن که پشتیوانی بکن کردویانا و لکویش بر جواندی کانیان و صفقه کی سیاسی پیچوانکی خواست به اما او معاملانه لگل الکتریکل پشتی کردیان بر راو لم ازمونانه او کرد بیشبایی او تصور کم که تجربه ورگرتوه که لو حالتان ازمونکی خوی برو پیشو با چنه بتوانه و صد لصد پشتیوانی پش نبسته باو هزانه که اکسر هنگ حمد سعید برو بری برنامه روش لاتین و رست لپیمانگی آشتی پیمانگی امریکی بو آشتی زور سپاس ستشان بخیر سواس بیوش